بە ناوی خوای گەورە و میهرەبان. وەک ئەنجومەنی سۆرانی کۆمەڵی ئیسلامی کوردستان بە بۆنەی تەوابوونی پرۆسەی هەڵبژاردن بە پێویستمان زانی بریکارانی کۆمەڵی ئیسلامی لە سنوورەکەمان لە مەوعیدێکدا کۆبکەینەوە، بێکەوە سوپاسنامەیان ئاراستە بکەین کە هەم لە هەڵبەتی بانگەشەکردن بۆ لیستی 104 کۆمەڵی ئیسلامی کوردستان و هەمیش بە بەردەوامی لەسەر چاودێریکردن لە پرۆسەی دەنگدان ڕۆڵێکی گرنگ و کاریگەریان بینی و ئەمە لێرەوە دەست و ماندووبوونیان دەکوشین و ڕێز و سڵاو و سوپاسی خۆمانیان دووبارە و سێبارە ئاراستە ئەکەین. هیوادارین بەردەوام بن و زۆر بەگەرم و گوڕتریش لە پرۆسەکانی تکە لەسەر خەت بن ئینشاءاللە. ئێمە وەکو ئەندامانی کۆمەڵ لە سنووری مەڵبەندی سۆران و هەمیش وەکو بریکارەکانی سە سندوق و تیمەکانی بانگەشەی هەڵبژاردن ئەوەی ڕابردوو کردومانە ئەرکی سەرشانی خۆمان بووە، بە ئەرکی سەرشانی خۆمان هەستاوین. بێگومان لە ڕابردووش لە هەڵبژاردنەکانی داهاتووش گەرم و گوڕتر ئەبین. هیچ شتێک وا لە ئێمە ناکاتەوە کە ئێمە سارکاتەوە، بەڵکو لە ئەو پەڕی نائومێدی ئومێد دروست دەکەین و بە ئەرکی زیاتری سەرشانی خۆمان هەڵبەستین. ئێمە ئەوەی لە ئێمە توانا ئێمەدا بێ ئێمە دەیکەین و قسووری ناکەین، هەوڵەدەین لە کارەکانی خۆمان قسووریمان نەبێ، سەرکەوتنیش ئیدی بەدەست خوایە و بۆ خوای دەگەڕین. بەڵێ، ئێمە زۆر سوپاسی ئەنجومەنی سۆرانی کۆمەڵی ئیسلامی کوردستان دەکەین کە خەڵاتی ڕێزلێنانی بە بریکارەکانی سەر سندوقی دەنگدان دا. ئێمەش بەڵێنی خۆمان دووپات دەکەینەوە کە بەردەوام ببین لە خەبات و تێکۆشان بۆ سەرخستنی کۆمەڵی ئیسلامی کوردستان و لە ئێستادا و لە داهاتووشدا هەرگیز سار نابینەوە. ئینشاءاللە پشتیوان بەخوای گەورە سەرکەوتوو ئەبین.